دموکراتی کوردستان لەلیستی کەرکووکی کوردستانی بە بڕیاری باڵای پارتی ناوبردوو ڕایگەیاند بە دەرفەت وەرگرتن لە کەمکردنی دەنگی یەکێتی لە هەڵبژاردنەکانی کوردستان هەوڵێک هەیە بۆ لاوازکردنی پێگەی جەماوەری یەکێتی لە کەرکووک. ڕۆژێکردەوە ناکرێت ڕێکوتنامەی ستراتیژی لە هەولێر و دووەک جێبەجێ بکرێت و لە کەرکووک جێبەجێ نەکرێت. ئاسۆمامەند لە دیدارێکیدا لەگەڵ ڕۆژنامەی هەواڵ ئاشکراشی کرد لە 2003 هەڕەشەی هێنانی سوپای تورکیا بۆ ناو کەرکووک لە یەکێتی کراوە. سەبارەت بە تۆمەتبارکردنی یەکێتیش بە دروستکردنی ئاستەنگ لە بەردەم گەڕانەوەی کەرکووک بۆ سەر هەرێمی کوردستان وتی باسبەی بەڕێز سەرۆکی هەرێمی کوردستان گەڕانەوەی کەرکووک بۆ سەر هەرێمی کوردستان ڕابگەیەنێت بزانە ئێمە بە هەموو شێوە پشتگیری دەکەین یان نا. لپرسراوی مالبندی دوی ریخستنی کرکوچی یکیتی نشتیمانی کردستان پشیمانبونوی پارتی در لیستی کرکوچی کردستانی به بریاری بالای پارتی نو دباتو اوش راده گینید به درفت ورگرتن لکم کردنی دنجی یکیتی لالبژاردنکانی کردستان حولگه بول آواز کردنی پیگی جماوری یکیتی لکرکوک اسومامند اندامی مکتبی سیاسی و لپرسراوی مالبندی کرکوچی یکیتی لادی درک در لگل روشنامه هوال آشکرای دکاد لسال 2003 هرشه هنانی سپای ترچا بوناو کرکوک لیکیتی کراوا. سەبارەت بە تۆمەتبارکردنی یەکێتیش بە دروستکردنی ئاستەنگ لە بەردەم گەڕانەوەی کەرکووک بۆ سەر هەرێمی کوردستان دەڵێت با سەرۆکی هەرێمی کوردستان گەڕانەوەی کەرکووک بۆ سەر هەرێمی کوردستان ڕابگەیەنێت. بزانە ئێمە بە هەموو شێوەیەک پشتگیری دەکەین یان نا. ڕوونیشتی دەکاتەوە ناکرێت ڕێکەوتنامەی ستراتیژی لە هەولێر و دووەک جێبەجێ بکرێت و لە کەرکووک جێبەجێ نەکرێت. لاوەڵامی پرسیاری بوونی تورکیا لە پشت هەڵوەشاندنەوەی لیستی کەرکووکی کوردستانی ئاسۆمامەند دەڵێت ئێمە گومانمان لەوە هەیە، چونکە هەموو لایەک دەزانن پێگەنانی لیستی کەرکووکی کوردستانی بە دەستپێشخەری یەکێتی بوو، ئەگەرچی بۆ یەکێتی وا بەرژەوەندتر بوو بە لیستی سەربەخۆ دابەزین. بەڵام ئێمە بەرژەوەندی نەتەوەیی کورد لە کەرکووک بەردەوام گرنگتر بوو لەلامان. برایانی پارتی یەکەم جار داوای سەرۆکی لیستیان دەکرد. دواتر وتیان تێبینیمان لەسەر دکتۆر نەزمەدین کەریم هەیە، بەڵام پێشەوەی دواڵوێستیان بۆ ئێمە یەکلایی بکەنەوە لە میدیاکانەوە ڕایان گەیاند، بۆیە پێمان وایە ئەوە تەنها بیانوویەک بوو. ئاسۆمامەند لەبارەی هۆکاری درەنگ وەڵامدانەوەی لایەنەکان بۆ پێگەنانی لیستی یەکگرتووی کوردی ڕای دەگەیەنێت. لایەنی پارتی دوای خست، بۆیە گومان دەکەین هەر لە سەرەتاوە پارتی ڕۆحیەتی یەکلیستیان نەبوو، چونکە هەموو لایەنەکان وەڵامی نامەکەمانیان دایەوە تەنها لەلایەن پارتیەوە وەڵام نەدراینەوە. لاوەڵامی پرسیارێکی ڕۆژنامەی هەواڵدا کە پارتی دکتۆر نەجمەدین کەریم تۆمەتبار دەکات بەوەی کار دەکات بۆ بە هەرێمکردنی کەرکووک و جیاکردنەوەی لە هەرێمی کوردستان، لەپرساوی مەڵبەندی کەرکووک ڕوونی دەکاتەوە کە ئەو قسەیە تۆمەتێکی بێبنەمایە دەرهەق بە یەکێتی. ئامانجی سەرەکیش لەو تۆمەتە لێدانی یەکێتی و دکتۆر نەجمەدینە. ئەگەر ناخەڵکی کەرکووک و ڕابردووی دکتۆر نەجمەدین دەری دەخات کە هەڵوێستی یەکێتی و جەنابی دکتۆریش لە پرسەنەتەوەیەکان چۆن بووە. ئەگەر دکتۆر نەجمەدین مەبەستی بووایە کەرکووک بکات بارێمێکی سەربەخۆ، بیری نەدەکردەوە لەوەی لە سەردەمی حکمی خۆیدا هێزی پێشمەرگە بهێنێت و لە خواری کەرکووک جێگیری بکات. هەر دکتۆر نەجمەدین کەریم بوو ڕێگری لە هێنانی هێزی دیجلە بۆ ناو شاری کەرکووک کرد. لە کاتێکدا سوپاسالاری عێراق کە لە برایانی پارتیە و خاوەنی جوڵاندنی هێزە و لە بەرامبەر دیجلەدا بێهەڵوێست بوو. لاوەڵامی ئەو پرسیارەی دکتۆر نەجمەدین لەلایەن پارتیەوە بە هۆکاری پەرتەوازەیی ماڵی کوردی لە کەرکووک تۆمەتبار دەکرێت، ئاسۆمامەند ڕای دەگەیەنێت ئەوەی دەوترێت تەنها تۆمەتە بۆ بەرژەوەندی حیزبی و شەخسی. ئەگەر نا خەڵکی کەرکووک شایەدن کە لە سەردەمی دکتۆر نەجمەدین کەرکووک لە ڕووی خزمەتگوزاری و پێکەوەژیان چۆن پێشکەوتنی بەخۆیەوە بینیوە، با بچن ڕاپرسی بکەن جگە لە پارتیش هەموو حیزبەکان لە کۆبوونەوەکان پشتگیری ئیدارەی کەرکووک و دکتۆر نەجمەدین کەریم دەکەن. ئاماشەی بۆ ئەوەش کردووە ئەو دۆخەی لە کەرکووک هاتۆتە ئاراوە پەیوەندی بە هەڵوێسی دکتۆر نەجمەدین کەریم و یەکێتی نیشتیمانی کوردستان لە مەڕپرسی ڕۆژئاوای کوردستانەوە هەیە. دەڵێ ئەوە ئێمە نین دەروازەمان داخست بێت بە ڕووی براکانمان لە خۆراوە، ئەوە ئێمە نین لەبەر ئەوەی حیزبەکەمان لە خۆراوە باڵادەست نیە دژایەتی کوردانی خۆراوە بکەین، بۆیە خەڵکی کوردستان شایەدن و ئەزانن یەکێتی هەڵوێسی چۆن بووە بەرامبەر بە پرسی خۆراوای کوردستان. دەربارەی هەوڵەکان بۆ لاوازکردنی یەکێتی لە کەرکووک ئەندامەکەی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان ڕای دەگەیەنێت. هەوڵەکەیە بۆ لاوازکردنی پێگەی جەماوەری یەکێتی لە کەرکووک، چونکە هەمووان دەزانن یەکێتی لە کەرکووک لە ڕووی جەماوەریەوە خاوەن متمانەیە. دواتر ئیشەکانی دکتۆر نەجمەدین تەنها بۆ یەکێتی سوودی نییە، ڕوویەکی جوانی ئیدارەی کوردی لە شارەکە بەرامبەر نەتەوەکانی تری پیشانداوە. هەروەک دەربارەی پابەند نەبوونی پارتی لە کەرکووک بە ڕێکەوتنامەی ستراتیژیەوە لێپرساوی مەڵبەند دەڵێ ئێمەش دەتوانین لە هەولێر و دووەک کێشە و ئاستەنگ بۆ ئیدارە و پارێزگاری ئەو دوو شارە دروست بکەین، بۆیە نابێت ڕێکەوتنی ستراتیژی لە هەولێر کاری پێ بکرێت و لە کەرکووک کاری پێ نەکرێت. پاشان لە مووسڵ 16 یەکەی ئیداری بەدەست کوردەوەیە، یەک بەڕێوەبەری قوتابخانەمان نییە ئێمە. خێرا لەوێ بە جۆرێک بێت و لە کەرکووکش 23 بنکەی ئەمنی لەگەڵ مەخفەرەکانی پۆلیسی دەوروبەردا دەکاتە 34 پۆستی ئەمنی و 22 فەرمانگەی خزمەتگوزاریان هەبێت. بۆ نمونە لە کەرکووک 4 قایمقام هەیە، دوانیان عەرەب و دوانەکەی تریشیان پارتیە.
دواتر نابێت پارێزگاری کەرکووک تەنها بە پێی خواستەکانی پارتی کار بکات. ئەی باشا سبەی لایەنە کوردیەکانیش داوا دەکەن بە پێی خواستی ئەوانیش کار بکات. هەروەها دەربارەی ئەنجامی ئەو نامەیەی 55 کادرەکەی یەکێتی بۆ پاڵپشتی ئیدارەی کەرکووک و هۆشاریدان بە پارتی لەمەڕە مامەڵەکردنی بەرامبەر بە یەکێتی لە کەرکووک، ئاسۆمامەند ڕای دەگەیەنێت بێگومان کاتی ئێوە هاتووە لەسەر ئەو مەسەلانە بێدەنگ نەبین. فشاری قاعیدی جەماوەریشمان لەسەر و ئێمەش لە مەکتەبی سیاسی باسی دەکەین. دەربارەی نەبوونی هیچ هەڵوێستێک لەلایەن سەرۆکی هەرێمەوە لێپرسراوی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان وتی حەقبوو سەرۆکی هەرێم داوای هەڵوێست و کۆبوونەوەی بەپەلەی بکردایە، بەڵام ئێمە پێمان وایە ئەم پەشیمانبوونەوەی پارتی لە لیستی کەرکووکی کوردستانی لە کەرکووکەوە نەبووە و لەسەرەوە بووە. لە چوارچێوی ئامادەکاریەکان بۆ هەڵبژاردنی ئەنجومەنی نوێنرانی عێراق بۆ ساڵی 2014 کۆبنەوەیەکی لێژنەی سەرپەرشتیکردنی پرۆسەکە بە سەرۆکایەتی ئاسۆمامەند ئەندامی مەکتەبی سیاسی و لێپرسراوی مەڵبەندی ڕێخستنی کەرکووک بەڕێوەچوو. لە کۆبنەوەکەدا تاکیدی لەسەر گرنگی بەڕێوەچوونی هەڵبژاردنی نوێنران لە ڕەنگەی پەرۆشی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ کەرکووک کرایەوە. لەو کۆبنەوەدا کە ژمارەیەک لە ئەندامانی سەرکردایەتی و ڕێخستنەکانی یەکێتی نیشتیمانی کوردستان و کادرانی کەرکووک لە دامەدەستگاجیەکانی حکومەتی هەرێم و ئەنجومەن و ئیداری کەرکووک بەشدار بوون، ئاسۆمامەند جەختی لەسەر گرنگی هەڵبژاردنی ئەنجومەنی نوێنران بۆ کەرکووک کردە و ڕایگەیاند. هەر لە سەرەتاوە یەکێتی بامانجی یەکەڵوێستی و یەکلیستی کورد بۆ پرۆسەکە کاری کردووە. وتیشی کشانەوەی هەندێک لایەن وای کرد کە لیستی کەرکووکی کوردستانی بەرەو هەڵۆشانەوە بچێ ئەگەرچی ئەو لیستە لیستی یەکێتی نیشتیمانی کوردستان نەبووە بە تەنها. لێپرسراوی مەڵبەندی کەرکووک ڕۆڵی دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووکی بەرز نرخان لە پێشکەشکردنی خزمەتگوزاری با وڵاتیان و ئاماژەی بەوە کرد دکتۆر نەجمەدین کەریم وەک پارێزگاری کەرکووک خزمەتی بەرچاوی پارێزگاکەی کردووە و خزمەتەکانیشی بوونەتە جێگەی ڕەزامەندی هەموو پێکاتەکان. وتیشی ڕخنەی هەندێک لایەن و هەوڵدانی و لایەنانە بە ڕاستەی ناشرینکردن کارەکانی داری کەرکووک خزمەت بە کەرکووک ناکا. لە تەوریکی دیکەی کۆبنەوەکەدا ئامادەکاریەکان بۆ بەڕێوەچوونی پرۆسەی هەڵبژاردنی نوێنەران لە کەرکووک تاوتوێکران و ڕوونکراوی یەکێتی لێژنەی سەرپەرشتی بۆ هەڵبژاردنەکە پێکهێناوە و لێژنەکە بە پێی پلان و بەرنامەی گونجاو کار دەکات بۆ بەڕێوەبردنی هەنگاوەکانی پەیوەست بە هەڵبژاردنەکە. لە پێناو سەرخستنی ئەو پرۆسەی هەوڵدان بۆ ئەوەی کورد لە کەرکووک بە شێوەیەکی کارا بەشداری دەنگدان بکات و باشترین ڕێژە بۆ کورد لە کەرکووک بەدەست بێت. مەبەستی یەکوتاری و هێوەرکردنەوەی و دۆخی لە شارەکە دروست بووە. دوای هەڵۆشانەوەی لیستی کەرکووکی کوردستان هاتە کایەوە حزب کوردستان